خوای پەروەردگار لە سەروی حەوت تەبەقەی ئاسمانەوە داوای لێ کردوین من یستغفرنی فاغفر له کێ هەیە داوای لێبوردنم لێ بکا من لێی ببورم هەموو شەوێ ئەڵڵا دائەبەزێتە ئاسمانی دنیا چۆن دائەبەزێ نازانین ئەفەرمێ من یدعونی فاستجیب له کێ هەیە داوام لێ بکا من وەڵامی بەمەوە من یستغفرنی فاغفر له کێ هەیە داوای لێبوردنم لێ بکا من لێی ببورم کەواتە ئەڵڵا بە هەمووتان ئەفەرمێ داوای لێبوردن بکەن بۆ ئەوەی ئەڵڵا لێتان ببورێت بەڵێ شەیتان سوێنی خوارد وتی واللهی لا ئەبرح واللهی واز ناهێنم ئوغوی عیبادەک بەنو ئادەم بەرەو گومڕایی ئەبەم بەرەو تاوانیان ئەبەم و تووشی تاوانیان ئەکەم تا ڕۆح لە جەستەیانە هەبێ خوای پەروەردگاریش سوێنی خوارد وعزتي وجلالي وارتفاعي على خلقي دەی سوێن بە گەورەی خۆم سوێن بە بەرزیم بەسەر خەڵکدا لأستغفر لهم أو لأغفر لهم ما داموا استغفروني والله لێیان ئەبورم بە گەورەی خۆم لێیان ئەبورم تا ئەوان داوای لێبوردن بکەن منیش لێیان ئەبورم ئەو سوێنی خوار وتی تا ڕۆحیان تا بێت تووشی تاوانیانەکەم الله سوێنی خوار فەرمی تا داوای لێبوردنم لێ بکەن منیش لێیان ئەبورم واتە گەر ئەتەوێ هەمیشە پشتی شەیتان بشکێنی داوای لێبوردن لە اللە بکە هەمیشە استغفر اللە بکە.